سلاح هاران لە معنیە باز لە گۆتو کەیس لەگەڵ گۆتو ڤاریەبڵ ەکەین. گۆتو کەیس و گۆتو ڤاریەبڵ چی هاوران؟ ئێمە بۆ نمونە لە فەرمانگەیەکا داتایەکی زۆرمان لەسەر کەسەکان داخڵ کردووە. ڤاریەبڵێکی بێشومارمان هەیە، بۆ نمونە ناوە، تەمەنە، بڕوانامەیە، شوێنە، ژمارەی تەلەفونە، ناوی گەڕەکەکەیە، بۆ نمونە کۆڵانە، یانی ڤاریەبڵێکی زۆر زۆرە. پاشان ژمارەی کەیسی زۆرمان هەیە، بۆ نمونە 100,000 کەسمان داخڵ کردووە، چەندەها هەزار کەس هەیە کە داتایمان لەسەر داخڵ کردوون. بۆ نمونە ئەگەر ئێمە بمانەوێ ناوی بچینە سەر کەیسی ژمارە ئەوە، ئەوە بۆ نمونە گۆتو کەیس بەکارێنین، ناکرێت تۆ بەسەر هەموو داتاکانە بگەڕی تا ئەچیتە کەیسی ژمارە ئەوە. ئەگەر تۆ بۆ نمونە کەیسێکی دیاری کراوت بێ، ئەوە پێویستە گۆتو کەیس بەکاربێنی. ئەگەر بۆ نمونە تۆ ڤاریەبڵێکی دیاری کراوت بێ کە شوێنە تەمەنە بۆ نمونە دوورە، تۆ ئەبێ گۆتو ڤاریەبڵ بەکاردێنی. ئێستا ئەوڕێنێ ئێمە داتاکانمان کەمە، بەڵام تەنها بۆ نمونە باسیەکەین. ئەمە بۆ داتایەکی زۆر ئەبێت. بۆ نمونە ئێستا ئێمە ئەمانەوێت کەیسێکی دیاری کراو بدۆزین، و ئەچینە بەشی فایل، ئەچینە بەشی ئیدت، لە بەشی ئیدتا ئەچینە گۆتو کەیس. بۆ نمونە ئەمانەیە کەیسێکی دیاری کرا بدۆزینەوە، کلیکی لەسەرەکەین، ئەم بۆکسەمان بۆ بکاتەوە. ئێستا بۆ نمونە هاوڕێیان، ئێمە لە گۆتو کەیس نەمبەر کەیسی ژمارە بۆ نمونە چەندمان ئەوێت، سێمان ئەوێت، سێ ئەنووسین، پاشان کلیک لەسەر گۆ ئەکەین، ئەبینین هاوڕێیان کەیسی ژمارە سێ بۆ هێناینە یەکەم. بۆ نمونە کەیسی ژمارە چەندمان ئەوێت؟ ژمارە چوار، ئەنووسین چوار، پاشان گۆ ئەکەین، ئەبینی کەیسی ژمارە چوار کە ئارایە تەمەنی 14 ساڵ و پیشەی مامۆستای شوێنیشی هەولێرە، ئەوی بۆ هێنای. ئێستا دای بخەینەوانێ ئەم سکرۆڵ باڵە ببەرینە سەرەوە، ئەبینین هاوڕێیان هەر 5 داتاکە هەیە. ئەگەر بمانەوێت بۆ نمونە ڤاریەبڵێکی دیاری کراو بدۆزینەوە، گریبا ئێمە ژماری ڤاریەبڵەکانمان زۆرە، ئەچینە بەشی ئیدیت، ئەچینە بەشی گۆتو ڤاریەبڵ. پاشان هاوڕێیان ئەم بەشە ئەکرێتەوە نە لە گۆتو ڤاریەبڵە، ئەم بەشە کلیکی لەسەر ئەکەین، کۆمەڵێ ناوی ڤاریەبڵەکە. ئێمە چوار ڤاریەبڵمانەیە کەمە، بەڵام تۆ ڕەنگە 50، 40، 45، چەند ڤاریەبڵی زۆرت دەبێت، دۆزینەوەی ئاسان نەبێت. بۆیە تۆ لێرەیە ناوی ئەو ڤاریەبڵە دیاریەکەی کە ئەتەوێت بۆت بێنێ. بۆ نمونە ئێمە شوێنمان ئەوێت، کلیکی لەسەرەکەین، پاشان کلیک لەسەر گۆ ئەکەین، ئەبینین بۆ ئەو ڤاریەبڵی کە هیچ شوێنە بۆی دیاریکردن. ئەمە گۆتو کەیس و گۆتو ڤاریەبڵ بوو کە بۆ دیاریکردنی کەیس و ڤاریەبڵەکانە کاتێک داتایەکی زۆرمان هەبێ، ئاسانکاریەکی زۆرمان بۆ کاتمان بۆ گێڕێتەوە.